ژێک پرسیاری فەنیم هەیە. باش ئازانم، ئەگەر پەڵەیەک بکەوێتە سەر ڕووی فەرشێک، نرخەکی کەمی بێتەوە؟ بەوەیە جۆری فەرشەکە ئیزانێ. یەک لەم فەرشانەی کەوا لێرێ. چ پەلەیەک؟ دوو لە ڕووی تۆ کار خراپی. من نا مناڵەکە. ئێستا کارێکەو بووە مناڵە ئیتر. ئێستا چی بکەین؟ یانێ مەبەستم ئەوە چۆن پاچی کەینەوە. کاکە گیان، کارێکی ئاسان نییە. تایبەتیە ئەبێ یەک فەریشناس بیبینێ. تۆ ئەو گەورەیە بکە، ڕێگا میشان بدە، خۆشکە من خۆم پاچی ئەکەمەوە. بچۆ بۆ پەرتوخانە، وتت خوێندەوارم، کتێبەکەی بخوێنە و ئەوەندە من گرفتار مە. دەستان خۆش بیاخوا. ببخشن، نەتاوت من چ کتابێک وەرگرم؟ کتابە هونەری دروستکردنی و خواردن چێشت و پاراستنی فەرش دەپیسی. لطف بکەن پەرتووکی هونەری دروستکردنی چێشت خواردن و پاراستنی فەرش لەپیسی. عرضم کردن پەرتووکی دروستکردنی چێشت و پاراستنی فەرش لەپیسی. خۆکەر نیم، گوێم لێ بوو. لطف کەم بڕۆ. بڕۆ کاکە جان، بەدوای محەبەتی خۆت بگەڕێ. دەستی ئێوە خۆش بێ. ئەی بابا، سەلام. بەڕاستی ئەو کتێبی کە تۆ بە منە وت بەڕاستی خۆشم هات، بەڵام نەمتوانی مشکلەکەم حەڵ کەم. ئەگەر کتێبێکی تر هەیە لەو بارەوە پێم بڵێ تاوەکو بچم بێنم. ئارێزەی کە کتابی پاراستنی فەرشی بەنرخ بەرگی سێیەم لاپەڕا 223. بڕۆ هەر لەوێ یە کتێبەکە پێت دەڵێ چەند پاکەکاتەوە. بڕۆ. بەڵام تو زادی خۆ نایە کتێبەکە مەجوانی پێ بڵێتاوەکو بتوانم بە ئاسانی مشکلەکەی پێ حەڵ کەم. لطف بکەن پەرتووکی پاراستنی فەرشی بەنرخ جلدی سێ لاپەڕا. تۆ خوشکودەیەکی بەڕێزت نییە؟ بۆچی؟ بەڵام من یەک پرسیارێکی فەنیم هەبوو. پرسیارێک دانە، پرسیار دوو دانە. من کە حەیام هەیە، تۆ چی دەوێ لە گیانی من؟ زۆر باشە، ئەمە کە ئاخر پرسیارم ئیتر. سەیری کە لێرە نووسراوە بۆ پاکردنەوەی کارخراپی مناڵ لەسەر ڕووی فەرش لە چی موادێک ئیسپاتە بکەیت. سەیری ئا لێرە نووسراوە ئەتوانی پاکی. تۆ ئەم پەڕەیە دڕاند؟ نا، من نەمدڕان. ئەو خانمە کە لە تەنیشت باخەکەدا بوو دڕاندی. بە شوی ئەمانە دای بە من وتی کە کارەکە تەواو کرد بگەڕێنەوە بۆ لام. وتی وازە و ئافرەدە بێنە بابە، ئەسڵەن چ کارەکەت بۆ ئافرەدە هەیە؟ بەڵام ڕاستییەکەی نازانم ئەم موادانەی کە لەم وەرەقەیان نووسراوە بۆ کارخراپی مناڵ ئەبێیان خود گەورە. ئیتر نازانم بەگەڵکی چاکردنەوەی پەڵەی گوڵای سوردی یان نا، نازانم. زۆر باشە، تۆ ئیجازە بدە بە من ئەڵێم کە هاوڕەکان بێن بۆ خزمەتت بۆتی ڕوون بکەنەوە. هاوڕیانی تۆن؟ ئەڵێم لە خزمەتتان. لێرە بەباشە. گوڵی سوور بە ڕوو سوورەتی؟ باغ بەهاشتە. وەزۆ پیاوە بێنە، خاوەن ژن و مناڵە. یەک دەقا بەلە مەکا بێدەنگ بە ئەواز بێنە. شتی وا چۆن ئەکەی؟ بڕۆ وازی لێ بێنە با بڕوە. شرون هانیر. ئەو ئیشرونە قەلەڕەش ئیشلۆنە ئیتر. ئەوە توازی سابوونە. خاڵە فەرقی جێوان لێدە.
بتو چی بندی هی بیا نه ور ندار و بزنم یالا خیره خبر ای بابا خرابتر بو راک برو فیرکم بو بینا فیرکر سوتا وتم چی هیا حوال حوال بدبختی حوال قربسری من قربسری تو حوالکی تازه نیا اما ابزانم لموزخانی فرش حوال چیه موزخانی فرش موزخانی فرش لچوه بله خون بینیم بخوا خون بینیم تو با موزخانی فرش نشقمی فاطمیه اتون بحاله آقا فیروز به همان بله به ایم آره باشه بزنم مسئله انفرشه چیه تو آنده دورو بری انفرشه برنادهی و کنو که بر جاو هر برزون زمدکی تو حتا کدوینه خیالت نبو که ایم مردوین استا خوشویستید آنده زور بوا قولو ما باره خانم متای نزر بشاتی نه بابا جان که ملمن بودم انفرشم هنه و با چاروشنی جگر اسا که پی سکر دو اوه خراپه اوتم رومو مزخانی فرش تاو کو بزام چون چونی باکی کم او بیان موا اها بو شیویا اخی چن برای کی مهربانم هيا بلام اتر به خیال با بو چی بو او فرشه خود ازیت ادی اتر اگر ام کرتا مانگی من گوربو صد انا فرشی لما گله گله باشتر و دکرم لره به دوا ای کی نجر جرگا کما ایش وز ای باش نیا هر کاربی ای کا ایتر جرگه کم بی جامع شیپی آن نگرم باشا نه تو ذاتی خواه فیروز نه آخر وانا بی سیکه فیروز تاکو کاتی منالی نم دایی تا برکتک پیم بلا چی کلک یک لکارکت دایا پیم بلا بتمای چی پیلکی بیستی تیوید زمانت کرو هی زمان بسترو سیرکه تو چکاری تو کارو جان نیو عبدو خلقه آگر ری برو خریگی تک سیکت با فیروز سبكة تشريفة باي نا وحسا كم اكسجين ليرة كما هناسم جيرا اوتم برمدر و توزي بله هوا خوردن با تو باشه لوانه ببی اتباعی سی مطبو که کب که تکر زانه چی علی یک قصه نکی تو چی پلانکتی من دو سالتمنی گنجیتی و جیانی خوم مصرف کردو که تو تیو فرشه بسنم باغ بهش تالیم ای معلومه با درازی زنکو بوا نمره زنکو نه یک نمره نرخی دو سالگن هیلا کردینی ناوی منال نه امیز بیت ملکی من به طیبتی ملکی خوم دو سالی تاو من خوم هلاکر دو سالی تاو من خوم هلاکر کتاکو بتوارم کلی لطای کرمندکن نیموز خانکم بر بو اوی جیکی دو دانه فرش بگارم هموش تیگ به بشی آرویشت تاکو لنکو سرو کلی آخی سرقمی پیدا بو هموی تیگ دا سرقمی چیه؟ دزی ساتمانی چونچونی فرشک دزی نازانم براسی ازانم چونشتی پیست لیده من؟ من نه من علیکی خوش که فیروز بیسی که استا هر کسی استا یک فرشی در رقمی یک دیز یکی سی رقمی باگنی کردوا اما جواز دی بینم بدبختی لو دایا که تو نزانی پاکی بکی تو اره واللهی خریک چکلاوی اکم هرچی که رگا کم تاوک او فرشی لو پلو پای بتو پا نبی تو قینا که خریک پلو زیادر گورتر ابی تو آخر هر اما که ایشی تو نیا کاری منه چی کاری تو یا دوره شهر زی نبواری پاکر نوی پلا بلان بخرامه با مردم هيا پنجا با پنجا ايه بچی بیکنی بدن با توچی برامه توچی وسبا درد آها تو شر لئیمه